من بەکر حەمە سدیق عارف ساڵی 1962 لە شاری هەڵەبجەی شەهید لەدایک بووم و قۆناغەکانی خوێندنی سەرەتایی و ئامادەییم لە شاری هەڵەبجە تەواو کردووە. ساڵی 1984 چوومەتە کۆلێژی یاسا لە بەغدا. بەهۆی هەندێک مەسائیلەکانی جەیشی شەعبی و فەسڵکردنمان ئێمە ساڵی 1990 89 90 کۆلێژی یاسام تەواو کردووە بە تەقدیری مامناوەندی. پاش ئەوە دەستم کردەوە بە هەندێک مەسائیلی دیراسات لە بوارەکانی فیقە، سەرەتا لە ئەدەبەوە دەستم پێکرد، پاشانیش لە بواری فیقهناسی و بەراوردی یاسایی و مەسائیلەکانی حقوقی ئینسان و مەجالەکانی فیکر و هەندێک سەرکێشیشم ئەکرد بۆ بوارەکانی مێژوو. لە ساڵی 1992 یەکەم بابەتی نووسینم لە پەیامی ڕاستی بڵاو بووەوە. دوایەوە لە ساڵی 1988 پێش ئەوە لە 88 تا مزەکەراتێکم هەیە بەڵام چاپم نەکردووە. بەڵام پرۆسەی چاپکردنی بابەتەکانی من زیاتر لە ساڵی 1993 وە دەست پێ ئەکات کە کتێبی لاپەڕێک لە مێژووی هەڵەبجەم نووسی، پاش ئەوە هەندێک کتێبی دیکە و ئێستاکەش قوتابی قۆناغی ماستەرم لە زانکۆی جینان لە تەرابلوس کە ئومێدەوارم ئینشاڵڵا قۆناغی ئەخیرم، ئومێدەوارم کە ئینشاڵڵا بتوانم سەرکەوتوو لەو مەجالەیە. یانی لە ڕاستی ئەو کتێبانەی کە نووسی من ژمارەیان تەقریبەن حەوت کتێبێکە، ئەگەر نامیلکەکانی لەسەر لابم حەوتیان بە مەزبوتی ئەمێننەوە، هەندێک نامیلکەشم هەیە باسی نامیلکەکان ناکەم چونکە لە مناسەباتی جیاجیا و بۆ بۆنەی تایبەتی نووسراون، بەڵام ئەوانەی کە نووسیومن ئەو کتێبانە کە ئێستا لە پشتەوە دیارن دوایینیان سەرەتاکەیان لاپەڕێک لە مێژووی هەڵەبجەیە و دوایینیشیان کتێبی هەڵەبجەیە ئەوەی بە عەرەبیە حلبجە فی مواجهە سموم الموت کە ئەوە ئێستا ناوردومە بۆ زۆرێک لە کتێبخانەکانی جیهانی عەرەبی و ئیسلامی و وڵاتە ئەوروپیەکانیش ناردوومە. کە ئیتر سەمبولی نووسینی کتێبەکانمە لە ڕاستیەوە باس لە ئازارەکانی هەڵەبجە ئەکات، بە تایبەتی باس لە کارەساتی هەڵەبجە ئەکات لە وێنایەکی حقوقیەوە، بە مانای لە وێنایەکی حقوقی یعنی یاسای نێودەوڵەتیەوە کە چۆن ئەو جەریمەیە ڕوویاوە، چۆن ئەو کارەساتە ڕوویاوە. ئەو کتێبە بچووکەش ئەمەشیان لەسەر داوای بەڕێز وەزیری ڕۆشنبیری لە کاتی خۆیدا حکوومەتی هەرێمی کوردستان کتێبەکەم بە کوردی نووسی، کرا بە عەرەبی و بە فارسی و بە ئینگلیزی. ژمارەی ئەو کتێبانەش کە کردوومن بە کوردی بە لە زمانی عەرەبیەوە بە کوردی تەقریبەن ئەگەنە هەشت کتێبێک. لە بواری مافەکانی مرۆڤ، لە بواری سیرەتی پێغەمبەر صلی اللە علیه و سلم سێ کتێبم کردووە بە کوردی و هەندێک لەو کتێبانە باس لە فیکری ئیسلامی و ئیسلاحی فیکری ئیسلامی دەکەن و هەندێکیشیان باس لە هەندێک لە ئازارەکانی کورد دەکەن. بە بۆ نمونە ئاخر کتێبمان کتێبی حملة إبادة الئێزیدیین لەگەڵ بەڕێز حاکم قاسم بەیەکەوە خەریکین، ئەوەی سەر لەژێر چاپە هەیە، قەرارە ئەو کتێبەش دەربچێ. بە کۆی ئەو کتێبانە هەمووی ئەگاتە ژمارەی نۆ کتێب. دوایین هەوڵی تەرجومەکردنم ئێستا کتێبێکە کە کتێبی توندڕەوی و زیادەڕەویە کە مامۆستا عومەر عەبدولعەزیز نووسیوەتی و تەرجومەم کردووە. ئێستا لە هەڵەچنی ئەخیرم و خوایەر بە ئیشەڵا لە ماوەیەکی نزیکە ئەویش بە چاپەکەیان. ینی بە مەجموعی هەمووی نزیکی 15 تا 16 کتێبێکمان هەیە بە نووسین و بە تەرجومەکردنەوە. یعنی من ناکرێت تەسەوری ماڵێکم کە کتێبخانەی تێدا نەبێت. کتێبخانە وەکو چۆن وەکو خۆراکە، یعنی تۆ چۆن دەکرێت تەسەوری کەسێک بکەی کە خۆراک نەخوا، چۆن دەکرێت تەسەوری حاڵەتێ بکەی کە کەسێک نەخوێنێتەوە، کتێبخانەیەک لە ماڵەکەیان نەبێت، شتێک نەبێت کە خۆراکی ڕۆح و فیکر و هزری ئەو ئینسانە بێت. لەبەرئەوە من هەر لە سەرەتای ساڵی 1977ەوە تاوەکو ئێستاکە لەگەڵ کتێب ئاشنایەتیم هەیە. لەو زەمەنەوە شتی بەسیت و سادەمان ئەخوێندەوە، کاتی خۆی سەرچاوەکانی مەعریفە زۆر نەبوو، تەنها هەندێک ڕۆژنامە و کتێب کە دەرەچوون لە زەمانی حکوومەتی بەعسە و هەندێک نووسەری کوردیش شتی تەرجەمە و ئەوانەیان هەبوو. ئاشنایەتیمان لەگەڵ کتێبا ئاشنایەتیکی کۆنە و ئێستا مناڵەکانیشم فێرکردووە لە خوا بەزیاد بێ کە ئەوانیش کتێبخانەی خۆیانن هەیە جەنابتان دەیبینن. بۆیە ناکرێت تەسەوری ژیانێک بکەی کە کتێبی تێدا نەبێ یاخود ماڵێک کتێبخانەی تێدا نەبێ. ساڵی 1977 من لێرەوە ئەمەوێ سوپاسی کەسێک بکەم کە یەکەم کەس منی ئاشنا کرد بە جیهانی کتێب و بە خوێندنەوەی بە خوێندنەوە مامۆستا کاک ئەیاد جەمال سعودی کە ئێستا لە حەیاتا ماوە و ڕەفیقە تەلەبەم بوو بە مناڵی. جاران ڕۆژنامە دەرەچوو، ڕۆژنامەیەکی عەرەبی دەرەچوو باسی وەرزشێک کرد ڕیاضی. ئەو ڕۆژنامەیە ئێمە تەبعەن حاڵی نابووین، بەڵام بەیەکەوەمان خوێندەوە تەقریبەن حەرفی جەڕەکان، هەندێ پیت کە ئاشنا بووین پێی حاڵیە بووین، هەندێ ئیسم کە ئاشنا بووین پێی حاڵیە بووین. لەو لەحزەیەوە ئیتر ئاشنابوونی من بە کتێب بە شێوازێک هەندێک کتێب هەیە دوو سێ جار خوێندوومەتەوە، بۆ نموونە کە ڕۆمانی دایکم دوو جار خوێندووەتەوە، تاریک و ڕوونەکەی هێمنم دوو جار یا سێ جار خوێندووەتەوە. کتێبی فیضیلانم چەند جارێک خوێنەتەوە، هەندێ بەرگی دوو سێ جار خوێنەتەوە. ینی بە هەر حاڵ ینی ئاشنایەتی کاتێک کە ئاشناوی بە عالەمی کتێب، کاتێک کە دەست پێکەی بە خوێندنەوەی کتێب دەبێتە خۆراکی ڕوح و گیانت، ئەستەمە بتوانی وازی لێ بێنی. دەبێت لەگەڵ کتێبا بژیت بە هەر شێوازێک بێت، چاویشت لێ بێ هەر جۆرێک لە سوکنایی ڕوح و گیان بە تۆ بەخشێ. کتێب دنیایەکی بێدەنگە، ئایەتێکی بێدەنگە لە ئایەتەکانی، لەو ئایەتانەی کە زۆر شتت پێ دەڵێ بەڵام بەبێ ئەوەی هیچ قسەیە بکا. گەورەترین مامۆستایە، جوانترین مامۆستایە و پڕ برشترین مامۆستاشە بۆ ئینسان. لەبەرئەوە ئەبێ چێژ و حەزێک لەناو ناخی ئینسانە هەبێ بۆ خوێندنەوە. لەبەرئەوە دەبینی لە ناو لە ناو بنەماڵێکی گەورە لەوانەیە دوو کەس یا سێ کەس خوێنەوار بن تاقەتی خوێندنەوەی کتێب ئەو شتانەیان هەبێ. بەڵام ئەو چێژەی لە خوێندنەوە هەیە گەر هەموو کەسێک هەستی پێ بکا وەکو ئەو کەسەی کە دەیخوێنێتەوە هەستی پێ بکا من پێم وایە هەموومان کتێب دەخوێنینەوە چونکە ناکرێ هاوڕێیەکی دڵسۆز و هاوڕێیەکی پڕ ئەمەک و هاوڕێیەکی پڕ برشتی وەکو وەکو کتێب تۆ لە ماڵەکەتا نەتبێ یاخود ئاشنایەتی لەگەڵی نەبێ بۆیە دروستکردنی حەز لای مناڵ زۆر گرنگە بۆی کەوا حەزی لە کتێب خوێندنەوە بێ حەزی لە بینینی کتێب بێ ئاشنایەتی لەگەڵ مەعریفە هەبێ ئاشنایەتی لەگەڵ زانینی دەرەوەی خۆیان هەبێ بۆیە وا دەزانم ئەو پەنجەرە گرنگەی کە پێویستە لە ماڵی هەموومان هەبێ پەنجەرەی کتێبە کە بە ڕووی دەرەوە تۆ ئاشنا دەکات بە هەموو شتێ. لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئێستاکە هەندێک بەدائیلیان دروست کردووە بۆ بۆ گەنجەکان و هەندێک لە کتێبەکانیش ئێستا لە دنیا دەکراون بە کتێبی ئەلکترۆنی سەرنج ماوە لە هەندێک لەو کتێبخانانەی کە لە ئەوروپا هەن و لە هەندێک وڵاتانی عەرەبی پێشکەوتوو وەکو ئیمارات و وەکو هەندێک وڵاتی دیکە کە هەن سەرنج ماوە کە کتێبە کتێبە کۆنەکانیشیان کردووە بە کتێبی ئەلکترۆنی. بۆ ئەوەی کەوا لەبەردەستی هەموو خوێنەوارێکا بێ، هەموو گەنجێکا بێ بتوانێ کتێب بخوێنێتەوە. بەڵام موشکیلەکە لەوەدا نیە کە کتێب ئەلکترۆنی بێ یا کتێب لەسەر پەڕەی کاغەز نووسرابێ. موشکیلەکە لە زەوق و میزاجی خوێنەرایە، ئەو کەسەی کە دەبێ کتێب بخوێنێتەوە لە ڕاستیا چی دەنووسرێ و چی دەخوێنرێتەوە. یەعنی ئێستا لەوانەیە ئێمە ئەو ئەزمەی کە هەمانە پەیوەندی بە بە ئەلکترۆنی بوونی کتێبەوە نەبێ، پەیوەندی بەوەوە هەبێ کە خەڵک میزاجی لەسەر خوێندنەوە زۆر نەمابێ. کە ئەوە دیاردەیەکە ئێمە من لەبیرم یەت، لە ساڵی 1978 ەوە تاوەکو ساڵی 2000 و تا ساڵی 1990 کرێکار بووم. کولێشم بە کرێکاری تەواو کردووە، بەڵام پارەی کرێکاریەکەم بەشێکی هەرە زۆری بۆ کتێب ڕۆشت. ئەبێ ئەو شەوقە هەبێت لە لای هەر کەسێک بۆی کەوا کتێب بخوێنێتەوە، بۆی کەوا بە فعلی کتێبخوێنێکی باش بێ. من گومانی تێدا نییە کە تۆڕە کۆمەڵایەتیەکان دەوری هەبووە لە پاشەکشەی کتێب، بەڵام ئەبێ بزانین کە شەوق و خۆشی کتێب هەر هەر ماوە. لەوانەیە ئێستا من بۆ جیلی ئێمە تاوەکو ئێستاکە ئەوەندە چێژ لە کتێب دەبینین، ئەوەندە چێژ لە لە تۆڕە کۆمەڵایەتیەکان نەبینین، بەڵام جیلی تازە بۆی کەوا ئاسانکاری بۆ ئەویش بکرێ پێم باشە کە بە فعلی ئەگەر توان لە توانادا هەبێ کتێبخانەکانی ئێمە بکرێ بە کتێبخانەی ئەلکترۆنی بتوانێت لە هەر search ێکا هەر کتێبێکی وێ بەرچاوی بکەێت و بیخوێنێتەوە. لە ڕاستیا هەیە کتێب ناخوێنێتەوە، بەڵام جۆژ ئەگرێ لە کەسێک کە کتێبی خوێنێتەوە، یانی زۆر جار تەنها خوێندنەوەکە لەوانەیە کافی نەبێ. باش گوێگرتنیش خاڵێکی زۆر گرنگە. من لە ژیانی خۆما لە مەسەلەی گوێگرتنا کەسێکی نەخوێنەوار فێری کردم کە چۆن گوێ لە شت، گوێ لە خەڵک بگرم و گوێ لە قسە بگرم و گوێ لە کتێب بگرم. یعنی من باوکم بە ڕەحمەتی خوا چووە دوو دیوانی شعری لەبەر بوو کاتێکا کە خوێنەواری نەبووە. زۆر سەیر وەلامەوە ئەموو چۆن ئەم دیوانانەت لەبەر کردووە و چۆن ئەوە دەڵێی. هەندێک نەزمی شعریشی هەبوو خۆی لە ژیانی خۆیدا. ئەوی جارێک دوو جار لە لە کۆڕی گشتی ئەم شعرانە خوێنرانەوە لەبەرمە کرد. بۆیە چێژ وەرگرتن لە کتێب تەنها بە خوێندنەوە نیە، هەندێک جار بە گوێگرتن لە لە کەسێک کتێبێکت بۆ دەخوێنێتەوە لەوانەیە چێژێکی تایبەتی خۆی هەبێ. لە کاتی خۆیشا لە نەوەدەکەدا لە نەوەدەکانە محاوەلەیەکمان کرد کە هەندێک لەو کتێبانە بە بە دەنگ بخوێنینەوە و مۆزیکیشی لەگەڵ بێت یاخود ئاوازێکی هێمنی لەگەڵ بێ. ئەمەش خاڵێکی گرنگە چونکە تۆ هەموو جارێک چاوت لە ئاستێکی سروشتی تەبیعی خۆیدا نیە بتوانێت کتێب بخوێنێتەوە، لەوانەیە گوێ هاوکارێکی زۆر زۆر باش بێ بۆی کە بتوانی لەگەڵ کتێب ئاشنا بی. بۆیە من وازانم خۆراکی کتێب خۆراکی گرنگە بۆ ئەو کەسانش کە نەخوێندەوارن، بەڵام بە مەرجێ خۆشی و خۆشنودی و ئامادەیەکی ڕۆحی و فیکری و هزری هەبێ بۆ ئەوەی کەوا تۆ ئەوەی لەو کتێبەدا هەیە وەریبگری، چ بە بیستن بێت چ بە خوێندنەوەی خۆت بێ. سیستمی پەروەردە لە وڵاتەکەیا بەرپرسیارە لە دروستکردنی ئەو حاڵەتی ڕیزبەندی کە بۆ خوێندنەوەی کتێب دانرێ، بە تایبەتی لە کتێبخانەکانە، لە کتێبخانەی قوتابخانەکانە ئەو حاڵەتە دابنرێ. بۆ باوکیش گرنگە، بۆ باوک و دایکیش گرنگە کە ئاستی خوێندنەوەی کتێب بۆ مناڵەکانی خۆیان دیاری بکەن، چونکە مناڵ لەوانەیە خۆی حەزی هەیە بەڵام نازانێت چی چی زەروریە، وەکو خۆراک وایە ئەویش. چۆن مرۆڤ لە هەر قۆناغێکا پێویستی بە جۆرێک لە خۆراک هەیە، خۆراکی ڕۆحیش بە هەمان شێوەیە. بەشێکی لەو بەرپرسیارەتی لەسەر شانی باوک و دایکە، بەشێکی لەسەر شانی ئەو کەسانەیە کە پێیان دەوترێ مرەبی، پێیان دەوترێ بانگخواز، پێیان دەوترێ خوێنەوارەکان. ئەوانە دەبێ بۆ هەر بۆ هەر سنفێک، بۆ هەر بۆ هەر قۆناغێکی تەمەنی مرۆڤ جۆرێک لە کتێب بنووسن، جۆرێک لە بابەت بنووسن کە بە کەڵکی ئەوان بێ. هەڵبەت بابەتە گەورەکانیش بۆ خۆی. سیستمی پەروەردەش لە وڵاتەیە بەرپرسیاری یەکەمە بە تەسەوەری من لە دروستکردنی ئەو حاڵەتەیە. مەرج نییە تۆ هەموو ڕۆژێک کتێب بخوێنیتەوە لە ڕاستیا، بەڵام مەرجە کە بە بەردەوامی لەگەڵ کتێبا ئەوە بیت، ئاشنایەتی بەردەوامیت هەبێت. یانی ڕۆژێک نەگوزەرێ و سەیری کتێبێک نەکەیت. بە بەردەوامی ئەو کتێبانەی لە بەردەستمایە، ئەمەی لەسەر مێزەکەیە هەموو کتێبی ڕۆژانە دەیانخوێنمەوە، هەندێکیان تەواو ئەکەم، هەندێکیان لە پارچەیەکیا دەوەستم لە لاپەڕێکا شتێک لە بیندا دێنم دەچمە سەر مەوزوعێکی دیکە لە شوێنێکی دیکە کتێبێک دەخوێنم. بەڵام هەندێک کتێب هەیە نا سروشتی وایە کە گێڕانەوەیە دەبێت لەگەڵی تا ئەخیری بڕۆی بەڕاستی. بەڵام من وا دەزانم ئەگەر ئەگەر هەفتەیە بگوزێرە و کتێب نەخوێنیتەوە ئیتر بێ پێویستە هەست کەیت بە وەی کە تۆ حاڵەتێکی ناتەندروستی دەیە پێویستە عیلاجێکی خۆت بکەیت، چونکە ناکرێت تۆ هەفتەیە بگوزەرێ و سەری لاپەڕەی کتێبێک نەکەیت. گرنگە کە هەموو جۆرە کتێبێک بەڵام بۆ هەموو جۆرە ئاستێکی لە کتێبخانەی ماڵا هەبێ باشە. بەڵام بە تەئکید یانی ناکرێ مرۆڤ هەموو شتێکیش بخوێنێتەوە لە ڕاستیا. من وازانم مەنهەجێکی فیکری هەبێ بۆ خوێندنەوە باشە. بۆ نمونە من هەست هەندێک لە کتێبەکان باسی سەرچاو کتێبی ئیسلامی و کتێبی ئاینین، هەندێک لەوانە کتێبی ئەدەبن، هەندێک لەوانە کتێبی فکرن، هەندێک لەوانە کتێبی مێژووین، هەندێک لەوانە کتێبی بۆ نمونە حقوقین، کتێبی بڵێین ئەو بابەتانە کە پەیوەندیان بە مافەکانی مرۆڤەوە هەیە. ئەم مەنهەجە دیار بێت کە تۆ شتەکانت چی داناوە، هەشە کتێبخانەکەی بەس کتێبخانە کتێبی مناڵی تایە. من وازانم بەلایەنی کەمەوە لای خۆت ڕوون بێت کە کتێبخانەکە چی تایە و بۆچی ئەو کتێبخانە دانەی و ناکرێ مرۆڤ لە یەک لەحزای خەریک خەریکی هەموو شتێ بێت هەموو شتێ بخوێنێتەوە لە ڕاستیا دەکرێت لە قۆناغێکا تۆ وەکو سەرەتا کۆمەڵێک شت بخوێنیتەوە بەڵام خۆ دەبێت لە کۆتاییە لەسەر شتێک لەنگەر بگری هەڵگیرسێی لەسەر شتێک کە ئەوە بێتە مەجالێکی اختصاصی و مەجالێکی تایبەتمەندی لەسەر ئەوە بڕۆی. یانی من لە تەعامول بە دەرەجەی ئەساس لەگەڵ لەگەڵ تەفسیرا زۆر دەکەم لەگەڵ کتێبەکانی فیکرا زۆر دەکەم بەس ئەوەی کە زۆر ڕۆژانە مامەڵەی لەگەڵ ئەکەم دەقەکانی یاسایە چونکە بەخۆم محامیم و ڕۆژانە دەبێت سەردانی ئەو دەقە یاسایانە بکەم و دیراسەیان بکەم و ئەو دیراساتانەی کە لەسەر دەقەکانی یاسان بە تایبەتی ئەو بابەتانی کە پەیوەندیان بە کێشەکانی ڕۆژانەی خۆمەوە هەیە کە وەکو ئیشی محامەت کاری تیاکەم بە بەردەوامی خەریکی ئەو کتێبانە. لە ڕاستی هەندێک کتێب هەن کە ئێمە لە ساڵی کیمابارانەکە لە هەڵەبجە لە کاتی خۆیدا یەکێک لەو شتانەی کە هاتم بارم کرد لە ڕاستیا کەلوپەلەکان زۆر شتی گرنگ بوو لە ماڵەکە بەجێ مێشت بەڵام کتێبخانەکەم بەجێ نەهێشت ئەوەی کە باری گونیەک لەگەڵ خۆم هەڵم کرد بردم بەڵام هەتا ئێستاکەش هەندێکی ماوە بەس ئەوەی کە زۆر گرنگە بەلامە و زۆر ئەسەفی بۆ خوازم هەندێک خەڵک هاتوونتە ماڵی ئێمە کتێبم ماونەتە یا خۆیان کتێبیان بردووە بەڵام نایهێنەوە ینی لە ڕاستیا منیش لەبیرم نییە یان هەندێکیان لەبیرە بەس ڕووم نایە داوی کتێبەکانیان لێ بکەمەوە. ئەو ئەو مەقولەیەشم پێ بڕەوا نییە کە هەندێک دەڵێ ئەو کەسە عقل نییە کە کتێبە بە خەڵکی چکە نایهێنێتەوە لە ڕاستیا ئەوە ئەوە نەریتێکی باش نییە کاتێک کە تۆ کتێب لە کتێبی لە کتێبخانەیەک دەبی دوای نابیتەوە بۆ خاوەنەکەی چونکە ئەو معریفەیە دەکرێت کەسێکی دیکەش ئیسفادەی لێ بکات مادامێکی خاوەنی ئەو کتێبخانەیە ئەوەندە بەخشندەیە ئەو کتێبە دەدا بە تۆ تۆش هەوڵ بە یاویە بە کەسێکی دیکە بیخوێنێتەوە یان لای خۆت قەتیسی مەکە یان بیێرەوە بە خاوەنی بووی کە ڕچکە و ڕوتی خۆی و ئاڕاستەی خۆی وەربگرێ. زۆر ئەسەفم هەیە کە زیاتر لە 200 کتێبم تا ئێستاکە بەو شێوازە ڕۆشتوون و نازانش نەشزانم لە ڕاستیا لای کێن. ئەم کتێبە ئەم ئەم کۆی کۆمەڵێک ساڵی 1951 چاپ کراوە ئەم کتێبە هەتا 51 چ قانونێک کە لە کاتی خۆی نظامێک سیستمێک دەرچووە لە کاتی خۆیدا لە سەردەمی مەلەکی هەمووی لەم کتێبە کۆکراوەتەوە. من سوپاسی کاک بەڕێز کاک عەبدولڕەحمان سدیقەکەم کە کتێبی بە هەدیە بۆ ناردم کاتی خۆی. وتی ئەمە شتێکی باشە بۆ تۆ، بە فیعلی شتێکی باشە بۆ من، بەڵام کۆمەڵێک یاسای تێدایە کە زۆر پەیوەندی بە تاریخی عێراقەوە هەیە، پەیوەندی بە بارودۆخی کەمایەتیەکانی عێراقەوە هەیە، پەیوەندی بە بارودۆخی عەشایەرەوە هەیە، پەیوەندی بە مەسەلەی وەز بارودۆخی ئیقتسادەوە هەیە، پەیوەندی بە شێوازی بەڕێوەبردنی حکوومەتی عێراقیەوە هەیە کە کتێبێکی زۆر گرنگە لە ڕاستیا پەڕەکانی زۆر پتوکاون زۆر بە ناسکی ئەیان کەمەوە چونکە لەگەڵ کردنەوەی بۆ جاری دووەم ئیتر ئەو کتێبە بکەڵکی وەنایە جاریشکە بیکەیتەوە لەبەرئەوە بە تایبەتی دامناوە زۆر بە ناسکی ناتوانم بیەمە دەستی هیچ کەسێ خۆم ئەیخوێنەوە بە تایبەتی و خۆشم لاپەڕەکانی هەڵەیە مامە کتێبترین کۆنترین کتێبێکمە کە ئەمە ئەوەشی ئەو پیاوە بەڕێزەیە کە پێشکەشی کردووم تاوەکو ئێستا کە لە ئەرشیفی کتێبخانەکەمە ماوەتەوە. لە ڕاستیا کتێبخانەکە بە تایبەتی ئەو بەشەی کە پەیوەندی بە پاراستنی وەسایقەکانی هەڵەبجە و ئەنفال و ئێزیدیان و کارەساتەکانی کانشخان و ئەو کارەساتانی کە بەسەر کوردا هاتوون پەیوەندی بەو بەشەوە هەیە زۆر هاوکاری هەندێک لەو خوێندکارانم کردووە کە لە بەشی ماستەر و دکتۆرا دەخوێنن و هەندێک لەوانە ئەمە نموزەجی دوو ماستەرە کە بە فارسیە دوو خوشکی بەڕێز هاتن لە کاتی خۆیان و وەسایقەکانم مانێ و سوپاسیشیان دەکەم باسی ئەو هەوڵ و تێکۆشانیان کردووە لە کاتی خۆیان کە کردویانە و بەشێکی زۆر لەو ماستەرانش هەندێکیان لەوێدا هەڵم گرتوون کە هاتوون لە کتێبخانەکە مەسادریان برد سەرچاویان بردووە و دوای هێناویانەتەوە هەندێکی دیکەشان باسیان نەکردووە لە ڕاستیا لوتفیان نەبوو زۆر باسی بکەن بەڵام کتێبخانەکەم کراوەیە لە ڕاستیا و ئەوم نەکردو بەڵام بەشی هەرە زۆری ئەوەی کە پەیوەندی بە وەسایقەکانی ئازارەکانی کوردەوە هەیە لە مۆنۆمێنتەکەی هەڵەبجە هەموویم پاراستووە هەڵم گرتووە لەوێ هەر قوتابیەک بتوانێت لەوێ هەرچی شتێک پەیوەندی بە مەسەلەی هەڵەبجەوە مەسەلەی کانیشخانەوە کارەساتی ئەنفالەوە مەوزوعی بارزانیەکان مەسەلەی کوردی فەیلی هەرچی هەبێت لەوێ هەمووی هەڵمان هەڵگرتووە هەر لەوێ شتێکی بڵین منەزەمە ڕێک ڕێکخراوە لە ڕاستیە و هەر جۆرە پرسیارێکیان هەبێ من لێرەوە بەڵێن بە بەڕێزتانی ئەم کە هەر قوتابیێک هەر خوێندکارێکی بەڕێز لەو مەجەلانە ئیشی پێویستی بەو جۆرە وەسائیقانە هەبێ کتێبخانەکەم کراوە بێ بوو. سەبارەت بە وەسائیقەکانیش لە ڕاستی ئەم جوهدێکی ترە کە ئەمە لە کاتی خۆیدا کە لە مەحکەمەکە بووین مەحکەمەی دادگای باڵای تاوانەکانی عێراق ئەم وەسائیقانەمان هەڵگرتووە بۆ کاتی خۆی لە هاردیش هەڵمان گرتووە بکە هاردەکە تەمەنی تا 25 ساڵ ئەکرێ بە سەلامەتی ئەم شتانە هەڵبگرێ ئەمە بەشەکەی بەشی ئەنفالە ئەمەش بەشی کارەساتی کانی عاشقانە لە ڕاستی ئەمەش کە سەرباری کە وەسائیقەکان خۆیەتی کراوە بە ئینگلیزیش لە ڕێکخراوی ئیمەنیلی لە ئەمریکا کردێتی بە ئینگلیزی ئەم بەشەی ئەم بەشەشی باس لە کارەساتی هەڵەبجە ئەکات کە لای خۆم ئەوەشم هەڵگرتووە ئەوش هەر لە هاردەکە بە هەمان شێوە هەڵمان گرتووە ئەمانە لە مۆنۆمێنتی هەڵەبجەش ئەمانەمان بە تەفسیل هەڵگرتووە بە منەزەمی هەڵمان گرتوون خوێنەری بەڕێز خوێندکاری بەڕێز هەر کاتێک بێ سەردانی ئەو هینانە بکات ئەو. مەڵبەندە بکات ئەو monument ە بکات دەتوانێت بە تەواوی مانا هەموو شتەکان ببینێ. وەسایقەکانی ئێزیدیەکانیش لەبەردەستمانایە ئەتوانین ئەوانیش لە کاتی خۆیدا کە ئەویش بڵاو بووە لە monument ەکە ئەویش دائەنین دەکرێت هەر خوێندکارێکی بەڕێز بێ سوودی وەربگرێت و من بەڵێن بە بەڕێزتان کە ئەو بابەتانی ئێمە کراوە بێت لەبەردەم هەر یەکێک لەوانە بۆی سوودی لێ وەربگرن. کەسێکم نەبینیوە لە خوێندنەوەی کتێب زیانی لێ بکەوێت لەبەرەوە ئەو هاوڕێ دڵسۆزە بێ متەوازعە بێ فیزە بێ منەتی کە هەمیشە هەموو لەحزەیەک کە ڕەزای سووکە بێتە ماڵەکە زۆر ڕوونی کە ئینسان هاوڕێی کتێبی هەبێ و ئامۆژگاری ئەو گەنجانش دەکەم کە هیچ کاتێ واز لە هاوڕێتی کتێب نێنن چونکە بەڕاستی ئەو تەنها هاوڕێیە کە دەستبەردارت نابێ هەمیشە مەعریفەیەکی زیاتر دەیاتێ هەمیشە پەنجەرەیەکی بەرواڵایە بۆ جیهانی دەرەوەی تۆ بۆیە زۆر زەروریە کە هەموو لەحزەیەک لە ماڵەکەتا کتێبخانەیەک هەبێ و هەموو ساتەوەختێکی بەبێ کتێب نەژی.